بەڵێ خۆشەویستان دیارە لەسەر پرسی کۆبوونەوە چوارقۆلێکی دوێنێی سوید و فنلاند و هەروەها تورکیا و سەرکردەی ناتۆ من لە تەوەری دووەمدا تیشکی خەمە سەرم بابەتەوە میوانێکم دەبێت گفتوگوی زیاتری لەگەڵدا دەکەم بەڵام لە تەوەری یەکەمدا گفتوگۆکەم لەسەر کاردانەوەکان بۆ پرسی کوشتنی ئەو دوو مامۆستایی زانکۆی سەڵاحەدین کە هەر دوێنێش تەرمەکانیان بە خاک سپێردرا و تا ئێستاش یەکێک لە بریندارەکان کە لە نێو زانکۆی سەڵاحەدیندا وەکو پاسەوانی لە نێو زانکۆی سەڵاحەدیندا کاری کردو تا ئێستا لە نێو نەخۆشخانەدایە ئێمە هەوڵماندا لەسەر ئەم بابەتەیش گفتوگەی زیاتر لەگەڵ ئەودا بکەین دیارە بەهۆی کاری تەندروستی نەمانتوانی بەڵام ئێمە هەوڵ دەدەین هەر لەسەر ئەم بابەتە گفتوگەی لەگەڵا دەبکەین من دوو میوانم دەبێت هەر یەک لە ئیبراهیم مەلازادە کە بەڕێزیان مامۆستای زانکۆن ڕاستەخۆ لە هەولێرەوە میوانی منەبن هەروە بەڕێز کاک پشتیوانیش کە پارێزەرە ڕاستەخۆ لە سۆرانەوە میوانی من دەبێت من دەمەوێت سەرەتا لە کاک ئیبراهیمەوە دەست پێ بکەم مامۆستا سپاس بۆ ئامادەبوونت دەمەوێت بە شێوەیەکی گشتی بزانم بۆچی تا ئێستا مامۆستایانی زانکۆی سەڵاحەدین و لە سلێمانیش بە هەمان شێوە گرد دەبنەوە و داواکاریان هەیە و ناڕەزایەتی دەردەبڕن لە ئێستادا دۆخی تەندروستی یاخود لە ڕووی دەروونیەوە مامۆستایان و خوێندکارانی زانکۆی سەڵاحەدین ڕەوشی تەندروستیان چۆنە دۆخ و بارودۆخی خوێندن لە نێو زانکۆی سەڵاحەدیندا ئاسایی بۆتەوە؟ زۆر سوپاس سەرەتا سەرخۆشی خۆم بە کەسوکاری ئەو دوو جوانەمەرگە و دوو شەهیدە ڕادەگەیەنم بداخەوە بۆ ئەو ڕووداوە ناخۆشەی کە دوێنێکە ڕوویدا بەڕاستی بە وردەکاری ئەو پرسیارە ئاگادار نیم داخۆ بارودۆخی ناوزانکۆ چۆنە بەڵام ئەوەندەی کە ئاگادار بم جۆرێک لە حاڵەتی دۆخێکی کاتی ڕاگەیەندراوە لە زانکۆ کۆمەڵێک چالاکی و کاری زانستی دیارە ڕاگیراون حتمما لەبەرەوەش تەبان خوێندنەکەش خۆی بەرەو کۆتایی دەڕوات ئێستا لە قۆناغی دووەمی تاقیکردنەوەکانین لە هەم لە زانکۆی سەڵاحەدین پێم وابی و هەم لە زانکۆی سۆرانیش لەبەرەوە دۆخەکە ئێستا ئەو گەرم و گۆڕیە نەماوە لە ناو زانکۆ بێجگە لە تاقیکردنەوەکان و کۆمەڵێک لەوانەیە چالاکی هەبن ئەوانەش ڕاگیراون بێگومان بۆ سێ ڕۆژ وەکو ڕاگەاندنی ماتەمینی بۆ ئەو دوو قوربانیە بۆ ئەو کارە خراپەی کە ڕوویدا دوێنێکە. باشە مامۆستا دەمەوێت بزانم ئێوە بە گشتی ئاگداری کەیسەکە بوون ئاگداری ئەم کێشانە بوون کە لە نێو زانکۆی سەڵاحەدیندا ڕووی دەدا ئاگداری کێشەی ئەم خوێندکارە بوون؟ بەڵێ بەڕاستی دوێنێ هەندێک متابعی ئەو قەزیەمان کرد و پێدەچێت ئەم کەیسە کەیسێکی کۆنە دەگەڕێتەوە بۆ 2010 ئەگەر هەڵە نەبم ئەم خوێندکارە دەمەقاڵی دیارە دروست بووە لەگەڵ لە هۆڵی تاقیکردنەوە ئەو کات لەگەڵ دکتۆرە نیشتمان و دوای ئەوە بەداخەوە کە کەیسەکە وەکو پێویست چارەسەر نەکراوە ئەگەر بهات بە و بشەوێکی دانایی چارەسەر بکرابایە بۆی هەبوو نەگاتە ئەو دۆخەی ئێستاکە کە بەداخەوە ئەو قوربانیانەی لێکەوتنەوە. ئەم کێشانە بێگومان کێشەی نێوان مامۆستا و قوتابی و خوێندکار بەردەوام ئەم کێشانە هەردەبن کێشەی ئاسایین لە ناو زانکۆکان ئێمە بەردەوام یا ڕوبەڕووی ئەو کێشانە دەبینەوە بەڵام بەڕاستی چارەسەرکردنی ئەو کێشانە بەر لەوەی بگاتە حاڵاتی زۆر توند زەرورە، پێویستە چارەسەر بکرێن. باشە ئەم پرسیارەیش هەر ئاڕاستەی مامۆستا ئیبراهیم دەکەم. وەڵا مامۆستا دەگەڕێمەوە لای هەردووکتان هەر یەک لە مامۆستا ئیبراهیم و بەڕێز کاک پشتیوانیش بەڵام لێسادا ڕاستەخۆ کۆنفرانسێکی ڕۆژنامەوانی پارێزگاری سلێمانی و نوێنەری WHO هەیە کۆنفرانسەکە دەگوازین و دواتر درێژە بە گفتوگۆکانم دەدەم لەگەڵ ئێوەیە. WHO لە هەرێمی کوردستان و لە پارێزگای سلێمانی و بە ئامادەبوونی بەڕێزان بەڕێوەبەری گشتی تەندروستی پارێزگای سلێمانی و بەڕێز بەڕێوەبەری ئاوی سلێمانی بۆ گفتوگۆکردن لەسەر و قۆناغانەی پێی گەیشتووین لەسەر بەرەنگاربوونەوەی کۆلێرا بە سوپاسەوە ڕێکخراوی تەندروستی جیهانی. بۆ دەربڕینی ڕێز و سوپاس و پشتیوانی ڕێکخراوی تەندروستی جیهانی هاتبوونە ئێرە کە وەکو کۆرۆنا سلێمانی و کەرتی تەندروستی و حکومەتی خۆجێیی توانیوێتی لە کاتی پێویستی خۆیا ڕووبەڕووی ئەو بارودۆخانە بێتەوە بە پشتیوانی وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان و ڕێکخراوی تەندروستی جیهانی، وەزارەتی تەندروستی حکومەتی ئیتیحادی و سەرمایەی مرۆیی ئێمە لە کەرتی تەندروستی و دامەزراوە خزمەتگوزارییەکان بەتایبەتی بەڕێوبەرایەتی ئاو و ئاوی دەوروبەر توانیویانە کاری زۆر باش بکەن بۆوەی کە سنوورداری بکەن و ئەو تووشبوونە بە لێشاوە لە پڕەی کە ڕووییا دیاری بکەن و چارەسەری بکەن و بتوانن وشیاری پێویست بڵاو بکەنەوە بۆی هاوڵاتیان بتوانن لە پرۆسەی خۆپارێزییە هاوکارمان بن. من ئەتوانم ئەمڕۆ مژدەی ئەوە ڕابگەیەنم کە ئیستا ئەم پەتایە لە سنووری پارێزگای سلێمانییە لە ژێر کۆنترۆڵی تەواوی دامودەزگا تەندروستییەکانە، دامودەزگاکان و ڕێکخراوی تەندروستی و کەرتی تایبەت و کەرتی گشتی و هاوڵاتیان هاوکار و هەماهەنگن بۆ بەرەنگاربوونەوەی ئەم بارودۆخانی هاتوون و ماوەی چەند ڕۆژێکە ژمارەی تووشبووان بەرەو دابەزین ئەچێ و لە ژێر کۆنترۆڵی تەواوایە و هاوڵاتیانی خۆشەویست دڵنیا ئەکەینەوە کە لەسەر ڕێکارەکان بەردەوام بن و هەماهەنگ و هاوکاری ناوەندی تەندروستی ئێمە و لیژنەی باڵای بەرەنگاربوونەوە بن، بە دڵنیاییەوە لە ڕۆژەکانی ئایندەیا ئێمە پێ ئەنێینە قۆناغی باشتر، بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە ئێمە پەتاکەمان تێپەڕانوە، ڕێکخراوی تەندروستی جیهانی مەترسی ئەوە ئەکا کە لە مانگەکانی نۆ و دەیا ئەگەر ئیستا بە باشی ئیش نەکەین سەرهەڵباتەوە، بۆیە خۆپاراستنی خەڵک، بەکارنەهێنانی ئاوی پیس و بە بەکارهێنانی ئەو شتان خواردنانەی کە گومانیان لێ ئەکرێ و ئەو ڕێنمایانەی کە تەندروستی بڵاوی کردوونەتەوە یارمەتیدەرە بێ بۆ ئەوەی کە ئێمە لە ئایندەشا بتوانین ئەو بارودۆخانە بە باشی کۆنترۆڵ کەین و ئەگەر بارودۆخێکی نەخوازراو هاتە پێشەوە چارەسەری بکەین. بەڕێزتان ئەزانن بڵاوبوونەوەی پەتاکان ئیستا لە هەموو جیهانا هەڕەشە ئەکا وەکو کۆرۆنا وەکو کۆلێرا وەکو خوێنبەربوون وەکو شتەکانی تر ئەمانە تەنیا بە چارەسەرکردن ئێمە ناتوانین ئیشیان لەسەر بکەین، بەڵکو بە خۆپاراستن ئەتوانین ئیشی گەورەیان لەسەر بکەین، بۆیە هەموو هاوڵاتیەک ئەتوانێ بێ بە پزیشکێ بۆ خۆی تەنیا بە پەیڕەوکردنی ڕێنمایە تەندروستیەکان. من جارێکی تر زۆر زۆر سوپاسی ڕێکخراوی تەندروستی جیهانی ئەکەم، سوپاسی زۆری وەزارەتی تەندروستی حکومەتی ئیتیحادیە و حکومەتی هەرێم ئەکەم و سوپاسی زۆر زۆری بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و خۆپاراستنی تەندروستی سلێمانی و بەڕێوبەرایەتی ئاوی سلێمانی ئەکەم کە بەڕاستی هەوڵێکی زۆر نەوعیان نا کە وەکو یەک تیم کاریان کرد بۆی ئێمە بتوانین پێ بە پێ لەگەڵ ئەم بارودۆخانەیا بڕۆین و بتوانین بەرەنگاری بینەوە و سوپاسی کەناڵەکانی ڕاگەیاندنیش ئەکەم کە هاوکار و هەماهەنگمان بوون. ئیستا پێم خۆشە چ بەڕێز جەنابی کاک دکتۆر ڕێڵ بریکاری وەزارەتی تەندروستی چ برای بەڕێزم دکتۆر ئەحمەد بەرپرسی WHO لە عێراق هەر ڕوونکردنەوە و دەربڕینێکیان هەبێ پێشکەشی بکەن. دکتۆر گیان فەرموو. دووبارە سوپاسی برای بەڕێزمان کاک تۆر هەڤاڵ پارێزگاری سلێمانی ئەکەین کە لەگەڵ ئەندامانی لیژنەی باڵای ڕووبەڕووبنەوەی کۆلێرا لە شاری سلێمانی برای بەڕێزم کاک تۆر سەباح بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی و بەڕێز کاک سەربەست بەڕێوەبەری ئاوی سلێمانی و تیمی یاوەر و هەڤاڵانی لەگەڵیانە کارەکەن بەخێرهاتنی بەڕێز کاک تۆر ئەحمەد زوەیتن بەرپرسی تیم WHO لە عێراق و تیمی WHO لە هەرێمی کوردستان و وەزای تەندروستی بەناوی وەزای تەندروستیەوە سوپاسیان ئەکەین کە بەردەوام هەوڵیان داوە هاوکارمان بن لە کاتی ڕوودانی ئەم جۆرە کارەسات و پەتایانەدا کە دەڵێم کارەسات بۆ کۆمەڵگا و بۆ هاوڵاتیان کارەساتە بێ کە نەتوانین چارەسەری بکەین نەتوانین لە کاتی خۆیان هەم ڕێگری لێ بکەین و چارەسەری گونجای بۆ بدۆزینەوە. دەمێ پێتان ڕابگەیەنم وەکو برای بەڕێزم کاک تۆر هەڤاڵ ئیشارەتی پێدا ڕاستە لە ئێستایا ئێمە کۆلێرا سەقامگیری بە خۆی بینیوە یاخود دەتوانین بڵێین زیادبوون کەم بۆتەوە بەڵام مانای ئەوە نییە کە کۆلێرا کۆتایی پێهاتووە هاوشێوەی بەداخەوە کۆرۆنا و پەتاکانی دیکە کە دوو ساڵە بەرۆکی هەموو جیهان و وڵاتەکەشمان گرتووە بە هەرێمی کوردستانیشەوە کۆلێرا کۆرۆنا ماوەیەک لەمەو پێش بە تەواوەتی سابت بوو بوو ڕۆژانە گەر سەد تێست بکرایە تووشبووی تیا نەبوو بەڵام بەداخەوە لە هەفتەی ڕابردووەوە ڕۆژ بە ڕۆژ داتاکان زیاد دەبنەوە ڕاستە لەوانەیە بە شێوازی چکە دەرکەوت بێت و کاریگەریەکانە تەئسیری کەمتر بێت بەڵام مانای ئەوەیە کە ئەو پەتایە ماوە و بوونی هەیە پێویستە هاوڵاتیان بە هەمان شێوەی سەرەتا خۆپارێزی لێ بکەن و هەوڵ بدەن هەمووان بەڕاستی بەردەوام بەرەو وەرگرتنی ڤاکسین بڕۆن کە چارەسەرییە. بە هەمان شێوەش کۆلێرا وەکو ئەو پەتایە لە ئێستا سەقامگیری بەخۆی بینیوە بەڵام گومانمان هەیە کە جارێکی کە یاخود بەردەوام چ ئەمساڵ یا ساڵانی دیکە بوونی هەبێ. بۆیە هاوکاری هەموو لایەک و کارکردن بە یەک تیم یەکێکە لە نیشانەکانی سەرکەوتن، لە هەمان کاتدا هاوڵاتیانی هەرێمەکەشمان لەگەڵمانە وەکو یەک تیم بن و یەک تیم گوێ بگرن لە هەموو ئەو ڕوونکردنەوە و ئەو هۆشیارانەی کە درێ لەو بارەیەوە. چ لە وەزای تەندروستی چ لە لایەنە فەرمیەکان یا لەو لایەنانەی کە نافەرمی و لە ڕێی سۆشیال میدیا خۆیان متابەعەی دەکەن. هیوادارین بتوانین بەم شێوازی کارکردنەمان سەرکەوتوو بین و بتوانین ئاستەنگەکان تێپەڕێنین. من دووبارە دڵنیاتان ئەکەینەوە وەکو وەزای تەندروستی بەردەوام پشتیوان ئەبین و لەسەر هێڵ ئەبین بۆی بتوانین پێکەوە بە هامانگی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی هاوشێوەی بەڕێوەبەراتەکانی دیکە کە بەداخەوە هەم کۆلێرا لە ئێستایا و کۆرناش لە ڕابردووە لە شاری سلێمانیەوە سەری هەڵدا، بەڵام بە سوپاسەوە تیمەکە، لیژنەی باڵای ڕووبەڕووی کۆرۆنا لە کاک تۆر هەڤاڵەوە لە کاک تۆر سەڵاح و سەرجەمیان بەڕاستی یانی پێشمەرگانە توانیان زوو بە زوو بە هەماهەنگی و هاوکاری هەموو لایەک کۆنترۆڵی باردۆخە بکەن. دووبارە هیوای سەلامەتی و لەشساغی بۆ هەموو لایەک ئەخوازین و سوپاسی WHO ئەکەین کە بە زووترین کات توانیان لێرە ئامادەبن لەگەڵمانا و هاوکاریمان بن. سوپاس. بسم الله الرحمن الرحيم استسمح انه هتكلم باللغه الانجليزيه وان شاء الله بەڵێ خۆشەویستان دیارە ئەوەی بینیتان کۆنفرانسی ڕۆژنامەوانی پارێزگاری سلێمانی هەروە بریکاری وەزارەتی تەندروستی و هەروە نوێنەری WHO لە هەرێمی کوردستان و سلێمانی دیارە سەبارەت بە پرسی کۆرۆنا و کۆلێرا لە ئێستادا ئەوان باسیان لەوە کرد کە چاودێری وردی بارودۆخەکە دەکەن لەسەر ئەم بابەتە ڕێنماییان دا بە هاوڵاتیان من درێژە بە گفتوگۆکان دەدەم لەگەڵ میوانەکانم دەچمە لای کاک پشتیوان دیارە من چەند پرسیارێکم ئاڕاستەی مامۆستا ئیبراهیم کرد کاک پشتیوان سپاس بۆ ئامادەبوونی جەنابت وەک پارێزەرێک دەمەوێت باس لە کەیسێکی لەم جۆرە بکەی لە نێو دادگاکاندا چۆن مامەڵەی لەگەڵدا دەکرێت بە دیاریکاری بە دیاریکراوی ئەم کەیسە دەچێتە نێو دادگای سۆرانەوە یاخود دەگەڕێتەوە دادگای هەولێر. سوپاس بۆ میوانداریتان هەڵبەت ئەگەر پرسیارەکەت وازحتر کەی ئایا مەبەست کەیسی کوشتنەکەی یاخودەوە کەیسەر پێشتر لەگەڵ خێزانی کوژراوە هەیبوو وەڵا من مەبەستم ئەم کەیسەی ئێستاە چۆن مامەڵەی لەگەڵدا دەکرێت کەسێکی لەم جۆرە براکەی و خێز خانەوادەکەی باسییان لەوە دەکرد کە ئەو نەخۆشی دەرونی لەگەڵایە ئەگەر نەخۆشیێکی دەرونی لەگەڵدا هەبێت چۆن دادگا و یاسا مامەڵەی لەگەڵدا دەکات ئەگەر کەسەکە تەندروست بێت و لەکە لە کاتێکا خوێندکاری زانکۆ بووە یاسا چۆن مامەڵە لەگەڵ پرسێکی لەم جۆرەیە ئەکا؟ بەڵێ هەڵبەتە و کەیسەی کە ڕووی داوە لە لە محکمەی ئەو شوێنە دەبێت کە تاوانەکەی لە ورداوە واتە مەبەستم لە دادگای هەولێرە ئەلو بەڵێ بەڵێ خاتون ئەو لە لە دادگای تاوانی هەولێر دادگای لێکۆڵینەوەی هەولێر ئەرکی لێکۆڵینەوە لەو کەیسە دەگرێتە ئەستۆ هەڵبەت سەبارەت بە بەو ڕووداوەش یەکەم جار لێکۆڵینەوە لەو واقعە دەکرێت ئیفادەی کەسوکاری تاوان لێکراوان وەردەگیرێ و تۆمەتباریش بە هەمان شێوە گفتاری وەردەگیرێ و ئەگەر نەخۆشی دەروونی هەبێ لەو حاڵەتە محکەمە بە کتابێک کاراستەی لێژنەی تۆبی دەکا بۆی دڵنیا بێتەوە لەوەی ئایا فعلەن نەخۆشی دەروونی هەیە یاخود تەنیا بانگەشەی ئەوە دەکات و ئاگەر نەخۆشی هەبێ ئایا لە کات لە دوای ڕوودانی تاوان بووە یاخود پێش ڕوودانی تاوان دووساری ئەم نەخۆشی بوو وەگەر نەخۆشیت زۆری نەخۆشیەکەش دیار دەکرێت ئایا کاریگەری لەسەر خودی ئەو جەریمەیە چۆنە چۆن نییە و مادە یاسایشی بۆ دەکرێتەوە ئایا ئەو مادەیە بەپێی ئەوەی لێستادا لێکۆڵینەوە ڕەنگە 406 405 کە مادەی کوشتنە بۆم کەیسە بکرێتەوە و لێکۆڵینەوەکانیش بەردەوام دەبێت ئێستا ئەم کەیسە پەیوەند پەیوەست بە ئەگەر دوو پێشینەی مەحکەمەیە هەبێت مەحکەمەی دۆسیەکەی یەکەمی پێی قورستر دەگوترێ دەبێت مەحکەمەی لێکۆڵینەوە هەڵبەت پێشینەی هەبێ پێش حکومەکەی قورستر دەبێ مەحکەمە لە کاتی حکومدان ڕەچاوی ئەوەی ناکە کە هاوکاری بکە لە کەمکردنەوە و تەخفیس. باش کاک پشتیوان دەگەڕێمەوە لات داوای لێبوردنەکەم کە ئەمڕۆ دیارە هەواڵەکان و بابەتەکان بە شێوەیەکی چڕ لەسەر ئەم بابەتەی کە ئێمە لەسەری ڕاوەستاوین و پرس کۆمەڵێک پرس و بابەتی دیکەیش هەیە کە وابەستەوە بۆ کۆنفرانسی جۆراوجۆر ساز دەکرێت دەگەڕێمەوە لاتان داوای لێبوردن دەکەم لەو کاتێک کە بەم شێوەیە بە ئێوەم دا دیارە لێستادا کۆنفرانسی تایبەتی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان هەیە لەسەر دیارە بابەتێکیان وابەستە دەبێت بە پرسی ئەو دوو مامۆسایی کە لە هەولێر کوژران کۆنفرانسەکە دەگوازینەوە. گەورەی زانکۆی سەڵاحەدین بە دەقیقەیەک ڕێزگرتن بۆ گیانی پاکیان بوەستین. زۆر سوپاس بۆ حازر بوونی بەڕێزتان. بەڵێ دیارە کۆنفرانسەکە زوو تەواو بوو کاک پشتیوان من پرسیم کە ئەم کەیسە خوێندکارەکە خۆی پێشتر لە زانکۆی سۆران بۆ دواتر هەوڵی داوە بگەڕێت یاخود بچێتە نێو زانکۆی سەڵاحەدین ئەم کەیسە بە شێوەیەکی گشتی دەچێتەوە نێو دادگای سۆران یاخود ئاراستەی دادگای هەولێر دەکرێت؟ پێشتر پێم وایە ئەوەندەی من ئاگدارم هەرچەند لە نزیکەوە ئاگداری کەیسەکەنی پێم وا کەیسەکیان لە سۆران هەبوو بە پێی مادە دووی ئامری خراپەکارنانی ئامری پەیوەندی بەڵام ئێستا لەبەرەوەی تاوانی کوشتنەوە کەیسێکی تکەیە ئەوە لە دادگای لێکۆڵینەوەی هەولێر کەیسی لەسەر دەکرێتەوە ئەگەری هەیە ئەم کەیسی سۆرانیش بگوازیتەوە بۆی لەبەر ئەو کەیسەی سۆران کەتنە ئەوەی هەولێر کوشتنە و پێی دەگوترێ جینایات بۆیە ئەوە لە قانونیش کامە حکومی تونتربیەوە ئەو کەیسەی کوشتنە ئێستا لەوێ دۆسیە لەسەر دەکرێتەوە ئەگەر پێویست بۆ بکاو کەیسێش ڕەنگە لەگەڵ ئەو کەیسەی تر کە مەڕبووتە لەوانەیە هاوپێچ بکرێت لەگەڵی. باش دەگەڕێمەوە لات مامۆستا ئیبراهیم دەمەوێت بزانم ڕەوشی زانکۆ و پەیمانگاکان بە شێوەیەکی گشتی خوێندنی باڵا خوێندکاران چۆنن زانکۆ و پەیمانگاکان لە ڕووی security یەوە ئەمە کێشەیەکە ڕوویداوە ئایا چاوەڕێ دەکرێت حاڵەتی لەم جۆرە ڕووباتەوە خوانەخواستە security زانکۆ و پەیمانگاکان چۆن دەکرێت پارێزراو بێ هەم بۆ مامۆستایانی زانکۆ هەم بۆ خوێندکارانیش بەگشتی ئێوە تێبینیتان چیە لەسەر ئەم بابەتە؟ زۆر سپاس ئەمە پرسیارێکی زۆر گرنگە بەڕاستی من زۆر ئاگاداری لایەنی security زانکۆی سڵاحەدین نیم بە تایبەتی کۆلێژی هەندەسە و قانون حتمما security هەیە دەرگا ڕئیسیەکان هەن لە زانکۆی سۆران ئەم ئەم لایەنە زۆر باش چارەسەر کراوە بەڵام مەسەلەکە هەر تەنها پەیوەندی بە security بە بە لایەنی ئاسایشی ناو زانکۆوە نییە ئەو پەیوەندی چونکە زانکۆ بەشێکە لە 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 کۆمەڵگەیەکی دیاریکراو و ئەم جۆرە کێشانە کۆمەڵێک ڕەهەندی کۆمەڵایەتی، دەروونی، چوزانم پەروەردەیی، هەتا دوایی سیاسیشی هەن یانی ئەم کێشانە دابڕاو نین لە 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 سیستمی کۆمەڵایەتی لە سیستمی پەروەردە لە لە تەنانەت لە سیستمی سیاسی ئەمانە هەموو کۆمەڵێک ڕەهەندن هەموو سێکتەرەکان هەموو ئێوە بەشەکانی ئاستی ئەو ئەو ڕۆشنبیری دامەزراوانە خوێندکارانی بەیەکەوە زانکۆ و بەیەکەوە پەیمانگاکان دەبەستێتەوە. چۆن دەبینن؟ و زانکۆ و پەیمانگاکان ڕۆڵیان ئاست چییە لە هۆشیارکردنەوە لە ڕۆشنبیرکردن و لە کۆمەڵێک بابەتی زانستی و مەعریفی کە وا بەدەر بێت لەو مەنهەجە و دیراسەی خوێندنەی کە بۆیان دادەنرێت ساڵانە بۆ نمونە لە هۆشیارکردنەوەیەکی حاڵەتێکی لەم بەڵێ. جۆرەدا. بەڕاستی ئەمە یەک تاک ڕەهەند نییە خوێندکار خوێندکار بێگومان دەبێت ئەمە پرۆسەی پەروەردەیە هەر تەنها زانیاری بەخشین نییە بە خوێندکار بەڵکو بە پرۆسەیەکی پەروەردەیشدا تێئەپەڕێت بەڵام ئەم پرۆسە پەروەردەیە هەر پەیوەندی بە ناوخۆی زانکۆوە نییە لەلایەک زانکۆ بەشێکە لە سیستمی خوێندن و پەروەردە و ئەم سیستمەش پەیوەندی بە سیستمی خوێندنەوە هەیە بە مامۆستاوە هەیە بە کەش و هەوای ناوزانکۆوە هەیە بە خوێندکار و تەنانەت خێزانیش تا ئاستێکی زۆر بەشدارە لەو لەو پێشکەوتنە لەبەرەوە ئەمە لەلایەک لە سیستمی خوێندن و پەروەردە لە ناوخۆی وە لە هەمان کاتیش سیستمی خوێندن و پەروەردە پەیوەندی بە سیستمی کۆمەڵایەتیشەوە هەیە چۆن ئەمانە بەیەکەوە بە هاوکاریەکی گرجوگۆڵەوە دەڕۆن بەڕێوە مخابن ئاستی خوێندکار بەهۆی ئەو کێشانەی کە هەم لە سیستمی خوێندن و پەروەردەدا هەیە، هەم لە کەشوهەوای ناو زانکۆ و بینایە و کەشوهەوای زانستی بە شێوەیەکی گشتی لە ناو زانکۆکاندا هەیە و تەنانەت پەیوەندی بەو کێشە ئابووری و سیاسی و ئەمنی و واقع گشتیی هەرێمی کوردستانیشەوە هەیە یانی هەموو ئەمانە بەشێکن لەوەی کە چۆن خوێندکار کەش و هەوایەکی گونجاوی بۆ ڕەخساوە بخوێنێت لە ناو زانکۆ ئایا ئەمە ئەمە گونجاوە بێگومان کۆمەڵێک کێشە هەن لەبەرەوە لەبەرەوە خوێندکار نم نە خوێندکار بە تەنها هۆکارە لەوەی کە خۆی بەرەو پێش ببات و نە مامۆستاش بە تەنهاوە نە سیستمی کۆمەڵایەتی سیستمی خوێندنیش بە تەنها ئەمانە هەموو بەیەکەوە دۆخێک دروستەکەن. ئەم دۆخە بێگومان هیچی وەکو پێویست لەبار نییە، پێویستی بە پێداچوونەوە و ڕیفۆرم و زۆر باش وەکو هەموو دامەزراوەکانی دیکەش بێگومان. باشە مامۆستا دەگەڕێمەوە لات کاک پشتیوان دادگای سۆران لە ڕووی وەرگرتنی کەیسەکان و هەروەها لە ڕووی دادوەرەوە هیچ کێشەیەکیان نییە بۆ وەرگرتنی کەیسی جۆرا و جۆر بە تایبەتی بۆ کەیسێکی لەم بابەتە دادگاکانی سۆران چۆنن؟ هەڵبەت پێشتر ئێمە گرفتی کەمی دادوەرمان هەبوو بەهۆی نەبوونی ڕێژەی دادوەر ئێمە چەندجار کۆنگری ڕۆژنامەوانیمان لە ناو دادگای سۆران و هەروها لە ڕێی کەناڵەکانەوە وەسەنی یاداشمان بەرز کردەوە کە دادوەر لە سنووری سۆران کەمە بە تایبەت نێو دادگای بەرایی سۆران پێشتر سێ دادوەر هەبوو بەڵام دواتر دادوەرێک ڕاژەکەی گواستراوە ماوە دوو دادوەر ئەو ئیتر لێرەوە گرفت دروست بوو لە ساڵی پار و پێرارەوە بەڵام دوای ئەوەی فەرمانی دامەزران بۆ ڕێژەیەک لە دادوەران دەرچوو لە ئێستادا ئەم گرفتە نەماوە باشترە ئێستا دادگەی بەرای سۆران سێ دادوەری هەیە بەڵام ئەو کەیسانەی کە دێن لە دادگا تاخیربوونی پێوە دیارە بەنمونە گەر کەیسێکی جەزایی ڕوودەدا پێویستی بە دوو محکمەیە سەرەتا محکمەی لێکۆڵینەوە کە کاری لێکۆڵینەوەی لێکۆڵینەوە و کۆکردنەوەی بەڵگەکانە ئیشی خۆی دەکات تاوەکو ئەوەی دۆسیەکە تەواوی ڕوتی لێکۆڵینەوە تەواو دەکا و تەواوی بەڵگەکان کامل دەبن نێو دۆسیەکە ئینجا ئەم دۆسیەیە ڕەوانەی دادگای کەتن دەکا هەر لە نێو خودی دادگاکەیە بۆ ئەوەی تۆمەتبار دادگایی بکرێ لەم دادگاش هەڵبەتە بەهۆی ئەوەی سنووری سۆران سنوورێکی فراوانە و ژمارەی دانیشتوانی زۆرە و دانیشتوانی زۆرا و زۆری لێیە لە هەموو چین و توێژەکانەوە بگرە قومیەتی زۆرە و دادگای سۆرانیە کە لەو دادگای کەیسەکانی زۆرە بە بە بەرچاو لەگەڵ دادگاکانی ڕواندز و چۆمان هەر بۆیە ماوەی دادبینی تای دەجاروە مانگ و نیوێکە دوو مانگە ئەجار وایە لەو ڕۆژ حاکم نا یاخود تەرەفەکەی تر تەزیل دەکا ئیتر تاخیربوون بەوە دەست پێ دەکا یا جار وایە ئەو دۆسیەی کە لە تاقیقەوە هەواڵە کراوە هەڵەی تیادا یاخود کەم و کوریەکی تیادا جارێ چر محکمەی مەوزوع دەینێریتەوە محکمەی تاقیق بۆ ئەوی کەم و کوریەکان چاو بکرێ ڕوتی لێکۆلنەوە بە شێوەیەکی دروست بێ یاخود جار وایە تەمیز دەکرێتەوە ئیتر واقعی نوێ دروست دەبێ ئەمە تاخیر بوون دروست دەکەن. باشە تخوا کاک پشتیوان ئەم بابەتە زۆر باسی لێوە دەکرێت دادگاکان دادگاکان بە بەردەوام لە نێو هاوڵاتیانە باسی لەوە لە کاتی بوونی کێشێکە باسی دادگاکانەکرێت چەکی بێمۆڵەت باسی دادگاکانەکرێت باسی دادوەرەکان دەکرێت ئەمێت بزانم بۆچی هاوڵاتیان جەنابتان لە نێو دادگاکان مامەڵەتان هەیە بەرکەوتتان هەیە لەگەڵ دۆسێ و کەسە جیاوازەکان و تاوان و تاوانباراندا بۆچی هاوڵاتیان پەنا دەبەرە بەر کێشە و لە بۆ کێشە و گرفتەکانیان پەنا دەبەرنە بەر توندوتیژی بۆ کوشتن بۆ لێدان بۆچی زۆربەی کەیسەکان نابرێتە دادگا؟ نانا ئەو کاتێک کە کێشە دروست دەبێ کێشەکان پەیوەست بە دادگاوە دەبن واتە دادگا کاتێک تعامل لەگەڵ کەیسێک دەکا کە دەبێتە کێشە بەنمونە ئەو ڕووداوە ئەو ڕووداوەی کە ڕووی دا ڕووداوە کوشتنا ئێستا ئەوە کاری دادگا بەڵام سەبارەت بەوەی ئایا ئەو کەسانەی کە کێشەیەکیان بۆ دروست دەبێت بۆ پەنا دەبەنە بەر توند و تیژی ئەوە دەگەرێتەوە بۆ بارودۆخی کۆمەلگا بار ئەو ئەو شوێنەی ئەو کەسە تێیدایە ئەو بارودۆخە دەرونیە کە تێی دەکەوێت چونکە هەر تۆمەتبارێک کە ئەم تاوانێک کێشەیە گەر ئەنجام ئەم دەدا کوشتنەی حتمما تێ نەکەوتایە هۆکارێک ئەم وای لێ کوشتنە دەکا ڕووی وای لێ نەدایە دەکا لە بەڵێ ڕێگەی دادگاوە دەتوانرا کێشەی ئەم مامۆستا و خوێندکارەیەک لای بکرێتەوە و چارەسەر بکرێ؟ ئێ هەڵبەت و ئەوەندەی من پێ ئاگدارم کەیسیان لە دادگای سۆران هەبوو وەک بەڵێ باسم کرد کەیسێکی پێشینەی پێم دیکەیان وایە هەیە. دکتۆرە نیشتیمان کەیسێکی هەبوو بە مادە دووی خراپ بەکارهێنانی ئامێری پەیوەندی پێم وایە بەڵێ کرابووە بەڵێ لە ڕەوتی دادگاییکردندا بوو پێم وایە یەک دوو ساڵێکە سەرقاڵی ئەو دۆسیەن ئیتر نازانم دۆسیەکە بەکوێ گەیشتووە و بۆ ئەوەندەی پێچووە بەڵام ئیتر کێشیان هەبوو ئەو کوڕەش ئیتر نازانم ئایا زانکۆ بۆ ئاوا لێی تاخیر کردووە ئەوە مەفروز وابوو زانکۆ یاخود وەزارەتی خوێندنی باڵا بە زووی چارەسەری کێشەی ئەو خوێندکاری کردبا لەبەرەوە خوێندکارە بەشێک بووە لە موئەسسەی زانکۆ و. ئەندامێک بووە لە خێزانی زانکۆ مەفروس وابوو زانکۆ بە زووی مستەقبلی ئەو کوڕی یەکلا کردباوە بۆی نەگات بە حاڵەتێکی وا کە دووچاری تاوان بێتەوە. گەرنا ئیدی دادگاش وەک باسم کرد کاتێک تەعامول لەگەڵ کەیسەکان دەکا کە دەبێتە کێشە کە کێشە دروست دەبی وەک بڵین شەڕ دروست دەبێ کوشتن دروست دەبێ ئیتر دادگاش کاری خۆی دەکا و یاسا بەسەر تۆمەتباران جێبەجێ دەکات باش مامۆستای برایم دوا پرسیار لە جەنابتەکەم ئێوە بۆ ڕووبەڕووبوونەوەی بابەتێکی لەم جۆرە داواخوازیتان چ لە لایەنە پەیوەندیدارەکان بۆ پاراستنی حەرەمی زانکۆ و هەروە پاراستنی شکۆی زانکۆ و مامۆستایان و خوێندکارانیش بە شێوەیەکی گشتی کە دەڵێم ئێوە مەبەستم کۆی مامۆستایانی زانکۆیە وەک یەک دەنگ. بەڕاستی ئەمە ئەم ڕووداوە ئەم تاوانە گەورەیە کە دوێنێ ڕوویدا ئەمە ئەبێت بە جۆرێک لە ئەزموون بۆ هەموو مامۆستایان و سیستمی خوێندن بە گشتی لە هەرێمی کوردستان چونکە تاوانی لەو جۆرە پێم وانە ڕوویدابێ لە هەرێمی کوردستان پێشتر ئەمە جۆرێک لە ئەزموون ئەدا بۆ ئەوەی مامۆستا وریاتر و مامۆستایان وریاتر بەشەکان کۆلێژەکان چزانم وریاتر تەعامول لەگەڵ کێشەی قوتابیان و خوێندکاران بکەن، نەهێڵن کێشەکان هێندە گەورە ببن بگەنە دادگا و خۆتەزانی کۆمەڵگای ئێمە کۆمەڵگای دوای جەنگە، کۆمەڵگای دوای جینۆسایدە، هەر لەو ڕۆژانە توێژینەوەیەک بڵاو بووەوە کە خەڵکی عێراق چوارەمین وڵاتە لە ڕووی تووڕەبوون و هاز و هەڵچوون و ئەمانە لەبەرەوە ئەمە ئەمە بەخۆی لە خۆیدا پێویستە لەبەرچاو بگیرێت و داواکاریشین بێگومان هەموو مامۆستایەک مامۆستا پێویستە ژیانی پارێزراو بێت هەمیشە جۆرێک لە احتکاک و چزانم بەریەککەوتن لە بینی مامۆستا و خوێندکاران و قوتابیان دروستە بێت لەبەرەوە لایەنی پاراستن و ئاسایشی گیانی مامۆستایان بێگومان پێویستە لەبەرچاو بگیرێ مامۆستا هەست بە ترس و لەرز نەکا لە ناو زانکۆ و لایەنی security زانکۆکان هەڵبەت بەهێزتر بکرێت چونکە مەرج نییە هەرخۆ خوێندکاریش بی لەوانەیە خەڵکێک لە دەرەوەی زانکۆش بێتە ناو زانکۆ و کاری خراپ ئەنجام بدا لەبەرەوە ئەم لایەنە لایەنێکی زەڕوریەوە هیوادارم لەمەودوا زیاتر گرنگی پێ بدرێت. بەڵێ کاک پشتیوان وەک دوا پرسیار دەرفەتیەوە دەم بە جەنابە گەر بابەتێکی یاسایی دیاریکراوە هەبێ جەنابە باسی و لێو بکەی لەسەر کەیسەکە زۆر سپاس دەکەم گەر بکرێ بە کورتی. بەڵێ هەڵبەتە ئەو کەیسە پێشتر ئاماژەم پێداوە لێکۆڵینەوەی ئێستا تیایدا بەردەوامە لێکۆڵینەوەی تێدا دەکرێت تۆمەتباریش کە بانگەشەی ئەوە دەکرێ نەخۆشی دەروونی هەیە ئاڕاستەی لێژنەی توبی دەکرێ بە کتابی دادوەر پشکنینی بۆ دەکرێ بۆی دەرکەوێ ئایا نەخۆشی دەروونی هەیە یاخود نا و ئەو نەخۆشی دەروونیە کاریگەی لەسەر ئەوەی هەیە بیر و هۆشی خۆی لە دەست بدا یان نا ئەگەر هەر نەخۆشێکی دەروونی هاکەزای بێ ڕەنگە تەنیا لە کاتی حکومدان محکەمە ڕەچاوی زروفەکەی بکا گەرنا هیچ لە واقعی جەریمەکە ناگۆڕی ئیلا گەر بێت و لە کاتی ڕوودانی تاوان بیر و هۆشی لەدەست دابێ یاخود بڵێت وەک واقعی شێت بوون یان حەقلی بە تەواوی لەدەست دابێ بەڵام هەڵبەت ئێمە ئەمەوێت چەند شتێک بخەمە ڕوو لەوەی سەبارەت بە ڕوودا زۆربوونی تاوان ئێستا گەر سەیری هەواڵەکان یاخود دادگاکان بکەین ڕێژەی تاوان یەکجار بەرزە نێو کۆمەلگا ڕۆژ بە ڕۆژ تاوانی زیاتر تاوانی زۆرا و زۆر ڕوودەدا ئەمەش هەمووی دەگەرێتەوە بۆ خراپی سیستەمی بەڕێوەبردن خراپی پەروەەردە و هەروەها بوونی چەک بە بێ مۆڵات ئێستا هەر هەر کەسێ بێوێ دەتوانێت چەکی بە ئاسانترین شێوە دەست بکەوێت یاخود ئەندامانی هێزە چەکدارەکان دوای تەواوبوونی دەوامی فەرمیان پێویست ناکە ئەو ئەستا ڕێگای پێبدا کە چەک بێنێتەوە ماڵەوە ڕەنگە بوونی ئەو چەکە دەرفەت بەوە بدا مناڵەکان یاخود خودی ئەو کەسە تاوان بکە ئیتر وەک باسم کرد ئەوەی کە دەبێتە تاوانبار زروفێک وای لێ دەکا کە بێت ئێستاش بارودۆخ لەو پەڕی خراپیدا پێویستە حکومەت وەلایەنە پەیوەندیدارەکان بێن چارەسەری ئەو کێشانە بکەن کەوا دەکات تاوان زۆر بێت ناو کۆمەڵ زۆر باش. زۆر باشە من زۆر سپاسی ئامادەبوونی هەردووکتانەکەم هەریەک لە بەڕێزان ئیبراهیم بەڕێز مامۆستا ئیبراهیم مەلازادە کە بەڕێزیان مامۆستای زانکۆ بوون ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی من بوون هەروە بەڕێز کاک پشتیوان کە بەڕێزیان پارێزەر بوون ڕاستەوخۆ لە سۆرانەوە میوانی من بوون.